هەڵێ سلااو لە بینەرانی تۆڕی هەواڵی ژیانیاری سێمە لە ناو بازاری شاری هەولێرین بۆ قسەکردن لەسەر کۆبوونەوەکەی بەیانی پەرلەمان ڕۆژی دووشەمەی پەرلەمانی کوردستان لەگەڵ بەڕێز سیروان بابان ئەندام پەرلەمانی سربەخۆ لە پەرلەمانی کوردستان کە دیارە یەکێکە لەو دوازدە ئەندا پەرلەمانی کە ئەمڕۆیە دەشنامەیەکیان ئاراستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان کردووە بۆ قسەکردنی زیاتر لەمەڕ ئەو یادداشتنامەیە سیروان بابانم لەگەرا کاسیوە سڵاو دەبێ زۆر سپاس بۆ من بۆم دەرکەدات ئەگەر بە شێوەیەکی گشتی سەرەتا باس لە ناوەڕۆکی یادداشتنامەکەی خۆتان بکەیت ئاراستەی سەرۆکایەتی پەرلەمان تاکردووە سڵاوتان لێبێت ئێمە هەمیشە لە سەرەتای ئەم قەیرانەوە باسی ئەومان کردوتومانە ئەبێت حکومەت هەر هەنگاوێک ئەنێت بەبێ پرسی پەرلەمان بەبێ ئاگاداری پەرلەمان نەبێت بەداخەوە حکومەت و حیزبەکان هەموو حیزبەکان هەڵمەتێکیان دەست پێکردو لە سەرەتای دروستبوونی پەرلەمانەوە تا ئەمڕۆ بێ ئەرزشکردن و بێ قیمەتکردنی پەرلەمانەکە ئەمە خۆی غەڵەتێکی سیستەماتیکی زۆر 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 خەتەرە ئێمە پێشوەختیش نۆزدە پەرلەمانتار داوامان کردبوو کە ئەبێت دوای ئەوەی کە ڕۆژی جەژن سەرۆکی حکومەت هاتە سەر تەلەڤیزۆن و وتی 27 ملیارد قەرزدارن من بۆ کەس نایزانێ داوامان کرد پەرلەمان کۆبێتەوە و سەرۆکی حکومەت و جێگرەکەی وەزیری دارایی بێت هیچ گوێیان پێنەدا ئەمڕۆژ کە کارنامەی سبەینێ بڵاوکرایەوە لەگەڵ ئەو هاوڕێیانەمان کە ئێمە بەرەیەکی ئۆپۆزیسیۆنی ناو پەرلەمانی ئەم هەمووە بەرەیەکی ئۆپۆزیسیۆنی بە پیتوبەرەکەتی ناو پەرلەمانین دەنگی ئۆپۆزیسیۆنین داوامان کردووە بە زووترین کات یانی سبەینێ بخرێتە ناو کار و بەرنامەی پەرلەمانی کوردستانەوە ئەگەر لەبەر هەر هۆکارێک نەبوو ئەگەر ئەبێ بەرنامەی داهاتوو بانگێشکردنی سەرۆکوەزیران و جێگری سەرۆکوەزیران و وەزیری دارایی تیابێت چکە بۆ گرنگە ئێستا ئەم وڵاتە وەکو هەموو وڵاتەکانی تر لە قەیرانی تەندروستیایە بەڵام قەیرانی دارایی ڕوودەدە زۆر شوێن بەڵام ئێرە لەبەرەی وزە کانزای ژێر ئەرس سروشتێکی جوان یعنی ئەو مقاومەتانی تیایە کە وڵاتەکە نەکەوێت ئەبێ ئێرە کوردستان زۆر زۆر جیاواز بێت لە شوێنی تر بەڵام ئێرە ئەو عەقڵەی بەڕێوەی بە عەقڵێکی زۆر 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 مناڵانەیە بەداخەوە لەبەر ئەوەی خەریکە شیرازە و شێوازی سیستەمەکە لە دەست دەرەچێت تاکسیوان ئەگەر هاتوو سەرۆکایەتی پەرلەمان گوێی بە یادداشتنامەکەی ئێوە نەدایان قبوڵی نەکەن هەڵوێسی داهاتوتان چییە ئەو ڕۆژە لە کۆنگرێی ڕۆژنامەنیشا بەیانم کرد بە ناوی گروپی ئەو بەهڕستکاران یانی مەعارەزە لە ناو پەرلەمانە هەڵوێسی داهاتوومان یان هەنگاوی داهاتوومان لە ناو دادگایە هەرچەندە لە وێنی دوو کەوانەیە من خۆم بە دادگا بە سەربەخۆ نازانم بەڵام ئەوە کاری ئێمە لە دادگا شکات لە حکومەت بە کۆمپلێ دەکەین شەخصی سەرۆکی وەزیران کە نابێت ئەمە بکات تۆ بێنە بەرچاوی خۆت لە وڵاتێکی وەکو هەرێمی کوردستانە نەوت سامانی سەرزەوی و ژێرزەویمان هەیە 27 ساڵە سەربەخۆین و ئازادین ئەم هەولێرەی کە من و تۆ قسەیتیاکەین پێش 27 ساڵە مە پێشکەس بە برسێتی نەخەوتووە کەچی ئەمڕۆ ئەو بازاڕەکەی ئەیبینی گریانت بۆیە ئەڵێ اینجا ساعت 8ش دایە خەنسە و نەکبەتیەکە تۆ سەیری خۆی بازاڕ نییە ساعت 8ش ژوەرە من هەموو شەوێک ئەوە چەندە لە هەولێرم هەموو شەوێک لە هەولێر فتەمان سڕم و گریانت بۆ ئەم خەڵکەیە خەڵک موچەی لە گیرفانە نییە ئەوە 6 مانگەیەک موچە تەوزیەکراوە خەڵک هەیە تەلەفۆن بۆ کامن خۆشمەروها هەموو کەسێک بە جەنابیشت بە کاس و کارەکەشت ئەگەر ئەو موچەی کە هێشتا تەوزیع نەکراوە خەڵک خۆی بۆ مەڵا زاوە دوربین سێرێکا قەرز بەربێتەوە ئەم قەرزاری ئەوە قەرزاری ئەوە یعنی ئەڵقەیەکی شێوایان دروست کردو خەڵک قەرزاری یەکترە لەسەر و لایە ئەمە هەمووی لەلایەك بابوەستێ من پرسیارە لە خەڵکەکەم لەوەتی ئەم قەیرانی کۆرۆنایە هەیە یەک بەرپرسی حکومی حیزبی پەرلەمانی نازانم چی ئەوانەی کە خۆیان بە پرسەزانن وێراویانە یەک دێر وزەبەخش و هیوابەخش بەم میلەتە بەخشن لەبەر چییە هەموویان خۆیان مەڵازداوە خوابکاش تێبقەومێ بەڵام من ئەڵێم ئەم هەرێمە ناکەوێت ئەم هەرێمە لە دەست دەرناچێت ئەم هەرێمە لە برسانان بێت ئەم هەرێمە ناڕوخێ نەک لەبەرەوەی بەڕێوە باباشن نەخێر لەبەرەوەی جوگرافیەکەمان خەتەرە لەبەرەوەی بازرگانی دەم وڵاتەیە بەدەستی خەڵکی ترەوەیە بەداخەوە ئەم بەرپرسانەیە بە خەڵکێکی تر کامان لە دەستیانانیە نابێت بە دەلیلی زۆر هەیە داتا هیچ کۆمپانیایە کە لە کوردستان ئیژەکایی بێگانەیە ئیفلاسی نەکردووە بەڵام هەزار کۆمپانیا بۆیێنم لە ئەمریکا و لە ئەوروپا و لە ئوسترالیا بە بۆنەی ئەم قەیرانە ئیفلاسی کردووە یەک سەهمی ئەو کۆمپانیا نەوتانی کە لە کوردستان نەودەرێنن یەک دینار دانەبەزیوە سەهمێکیان دانەبەزیوە کەواتە ئەم هەرێمە ناکەوێت بەڵام ئەمانە ئەکەون ئەمانیش بە بێعەقڵی خۆیان ئەکەون
اجينا اگر بكل الرقينه بيت هر پارتي چيتي اواني كه برقلش دوي كوتون هني چيش كه لپشتو دوي ان كوتون پياوي اوانن اوانه هشتوني تيوا اجينا فرمو ما هوليره خبر سيتي او سري دنياي گرتوا من الم ام هريما هل اسيتوا ام هريما درو پشتي اگري بلان پشتي ام زالمان ناگري ابي بزان اواني كناورن بيگوشش هيوا بخشنوبم خلقا ترسي اوان هي ك بيان بلن خوتان ملازا او بلان بلا راستك اما انا نل سياستي نو ازان نل سياستي درو ازان هر بجدي ما امي ام بيام بگين او استاد صلاتي هي او خوشي بقناص دانا او د صلات ريدس يك اونا يك ذره لسياستي نو هرماتي درو هرماتي نازانه اگر بيان زانيه حلبته ابو اشو روح التلفزيون بونا قسيان بكر ده بيان چالاك بونا با پرسیاری کتیش کنی. لام کاتی کرونا من اگر دارم لذتی امهریم واسطه بنا قطیس کرده. خلق اوی ورزشکاره تمرین کابوی اگر خوی با بطول کان آماده بکه. دکتر پروژه درست که. دکترا اچه زانسکو کاتو. آبوري ناسکان اچن خوان آماده کن با دوای کرونا. اوانی که ل مجالی پلیتیک اخوانو ماستر و دکترانه. اطروحيان حاضر بدوا ما برسياري بكي ايو همو تان ببرسن بزانين يكيق لواني كناوم هنا يك اطروحيان حاضر كردو بو ايدواي كروناتي بي همو اخواتي امو چه توزيع كردو قرزقي باتوا كواتا سيري ام حكمك الامولاتي اكري لحكمي بأس بيسترا بو بأس بهمو شوازي ايشو ساني تو بلامسكي خلطي برسينا اكري هزاران منال هيا لجير دا صلاتي امانيا ببرسيتي اخوي كاتيك كهمو من بس شاوري اوبين مو چيك تو نفر بقات ساق بردنا نو العين شد بنزين بعين شد من ما هو بيشو بدولاتشون كبو رجاي اغتلر تو زاني من كان لقال هاورا كان ما هزاران تنكر ما بجاردو لوري هزاران تنكري نوتي شواشوك بقاتا غبري بو ايران كواني باركي اي كواني باركي اي باشا لسرو اوشوا تو بيت شست حفتار روجا باراني داو لشش معنى يك متدراو کس یک دیناری پیانی، بس بر سکان همو ایش بود کمپانی کانی شکا. کمپانی او بور ریسک بود اسپانی محکم دیاب بگیرن. همو کمپانی کانی نیشکا. یک کمپانی هم پیوبل نمولاتی اهی بر پرس بید، هی بیگانه بید که افلاسی کرده. همو دوکانی خوب بسر کان، دوکانی هاولاتی افلاسی کرده. که وقتا با بزنن. حکمت پاری پیانی لبروی حزب چوسانه تیوا. پارلمان دنجینیه لبروی حزب و حکمت چوسانه تیوا. زور شرما با ایما با خم. وقت پارلمان تر می دنگم همیشه دنگم برس کوتو جنابش تانه زن و خالقش خواجه قدر و خالقش قدر ال نه خالکم بوها و رعنم کدنیا نه دبی دنیا بید بالا حکمت شاب با حزب کش حکمتی وزیری شبه بالا مبل سرت حقی خلق بیت دن اما همیشه و تو من عبید درجای پارلمان کراو بید بالا نکر کراو بید تو ببین با کویلی حزب کویلی حکمت استاد وشته واد بینی ولی هیچ دنیا کن نبوا حکمت با پارلمان بله تو کبر و تو آنو دیم و منچه دیم حکمت پاریت بودجه پارلمان دیاری که لیش شونه کنه بود به عکس او که کار با پرسیم من زنی آره که امبتو وزیر شن ورگری تو نایزانی کسیش نایزانه وزیر لگر ما با وزیر کنم بله من سیستمه ایم نیش نایزانم بله وزیر همون معنی 15 میلیون مخصصاتی خویه خسارت حکم دیاری بو نبری بدنیان که حمایت وزیر یکی 5 میلیون دینار ورگری یا پنجی میاره میلیونه که خوب بره بمانگانه بیاره پنجه که توزیح که ای با کرسی امولاتا بانزینی سیاره که بشوی خواردنی دمالا که ایتر دیل امولاتا من پیموه قصه زیاده و هر روشه کش منش اگر نمام کجرم علاقه با کرونا علاقه با زمانه هم سر اسراحت ناکم عشق اکسی بان لسر بردومانه کانی ترچیا الویستیه و چی ای مولاتی که بی صاحبی اگر صاحب من هبه کس نتونه تعدام علی بکند باشه ل لم سردمی که استعمتیه هم سردمی استالین لینین نیه سردمی هیتلر نیه سردمی نیه که کس نتونه کس نور کد ببزنه تو نی خسرب کی بلام اما نبی نصاحب من هی نخوش من صاحبی خمانین بلات کش من یعنی بوتا درجای کلی آب و همون هیک استام نتو کسلی راکین استام بوی هیک صاروه با تو کسری منه کس کسل قلام که اما علاقه به خومن هی خومن به هزی علاقه به کسونی من دیگه کس نگرم مالی خود داخل صی کس بدز مگر او یک سکه به هزی باشه کارسیوان پیدو یعنی پیدو لیس رولی پارلمان چه لیس رول بجاره پارلمان یکم مؤسسه شرعی پای منو تم حزب کان لواتی دروز پارلمان دروز بو تا امره انجا سرکرده کان انجا صاحب حزب کان انجا حکمت
به اهمیت کردنی پارلمان یعنی کلوب نشانه کی زار زار بخواین دویان تسر زومی خواین اوانی که پارلمان اگر چالاک بی اگر سو یانزه پارلمان تار هفته و پنجی قصب کاد به حکومت حکومت که تجه فشاره بلام خوی ارکی ایم اویا لنا هولی پارلمانا اولا داری شوا بکوتم چالاک بیم قصب کین رخ نبگرین بدواراتون کین من بدواراتون اکم بو مسئله سوال کردن لستیمانی دو جاره رشو کشنون لیکره اگر حزب بالا دست نبید حزب تو سری که حزب بالا دست لسر پرلمان تار و پرلمانه کی حدیه لهید ولاده اکتره اگر ام پرلمان ام پرلمانه قیمتی خویه به کی حدیه به پرلمان تار لسو بدو عدد نبید که تو بیاسار ریخ راو اکاتی که خلق برسی بو نیاسا اخوانه پولیز اخوانه دادگاه اخوانه ایج نخوانه براو استعلم دقیقه سروی برای سروی که پرلمان خویدی دیدیم تا شکو نگرده با پرلمان کنابم یعنی پرلمان شکوی شکاو باز من شکوی اوتوزهی که بر منه که وید هورکانش مزورینه نیالم شکو که بشکه او کاتی که بزنم شکوی من شکاو دست لکاره چشمه و وازیلین و ایشناکم بخومیم علیه او خوشم باشا کاکسیوان لکوی همو اوشتانی باست کرد باشا چاره سر چیه؟ چاره سر اوه دور رگاله بردستی ام ملاته من رگای دو همیان او بو ازانم که تداخلی خارجی تناوه امان لا اچن سیستمی که تریه تکایه و نازانیم تا چه ساله رگای یکم اوه یا که ام دو کل رقیه لنیوان حزب کانه طبعا اوه که ایمه تیکوتوین علاقه با کورونا و ازمه اقتصادی و باری آبولیش نیه دو زلامن دو حزب بران برین اکن شرک لا اکن هر بر راستی بیدان لن بوی رک و روان بید علاقه به هیچ تکو نیست که پاره زوره سرو تو سامان من زوره یک من نو دو فروشه لمولاته ها پاره که که کرو باشکی ده سال عبوریت برزه بیتو بلا هم نه الان ام کل رقیه نیوان پارتوی کهتیو اینجا حزبکانی تر کل جیرو پمپیان لیه این اینجا هنه کس خوی ملاس زاوه حدیثانو پمپیان لیه اگر نمینه بر جواندی خلق بیت آره و بر جواندی خلق بیت چقی ایشکانیان البته باشتره بیلم بلا من بخوم امید موایه لمانی دهاتو زور زور آسورونه لبرای من ازانم کل دروی امهریما گرینگا بو نک سر کرده کان آگا دار با امهریما بو خلقی تر گرینگا بونی امهریما بو استایو لسر قاچی خل لسر قاچی کوی بو روش آوا بو امریکا گرینگا کی لوا کتا استا دلیلی اوی کو کوتم یک کمپانیا نک شاوته یک کمپانیا سمکه زرینه تر یک کنسولخانه نک شاوته یک شون باسی هریما که بخرابی نه که ولن باسی سیستمی برای او بردن که بخرابی کرد. لبرای من امیدم زور زوره، امیدم زور زور وایشه که ایمش دو ناو پارلمانه چالاکتر و فراوانتر ابین گروپا که من زیادتر گورتر بیتو ایواش موایه خلق نوسته صبر نکالیان. ام قایمی که بلاوی کنو موچا ام رو علی بلاوی کنو بسی حفته تا سری ما مستاید پزیشک بیره چیتو تا سری پیشمرگیت وزارتی نه خوبی داشتم. من فعلا که لخالت چکم. من نامم لپینجی سه نامم نردوه. و تو ما معنای چیه تو پارگل اجیر دسته. ای با چی بسی هفته توزیع کی با به هفته دست نکی. ولی مهمی فعلا. ام حکمتی که فعال بازه نک فعال زانه. فعال زان باید البته ای تو اینی توزیع مملکه باش کرد. ایو ادارم یا برو خیلی ناوبشه. یا خوی چاکه. من دل نیاشم. خوی چاکه. زوزوسپاس بو برز سیبان بابان اندام پارلمان بالا پارلمانی سربکولا پارلمانی کردستان بالا ببینیتان قسکانی سیگان بابان بو لسر مسئله بردمانکانی و دوانه ترشیه لسر مسئله چاکسازی و اروه لسر مسئله کوبونوی سبید و شمی پارلمانی کردستان